بله عزیزانم دوباره سلام لم بشدا باز لچه کم ممی هنک در باره مالوه باستان کم مالوه چیه و بشکانی چین عزیزانم طبعا ام چوار بشا چند بشی که تیرش معنیه بطبیتی ام چوار بشی استا که زور دیاره اما انا همون چنه ریزی چیه و مالوه باشه یکمشت من هی ویروس طبعا نوی که زور بلاوه لطن همون تنزو بیزنن که چیه ویروس کرده کد که کپی فعلکانی تر بکد هاوشیوی خوی برمیر لناو کمترکتا چند فولدره که هی تایبت با اپرنی سیستمه کد درایوی سیه هی چیه که اف فعلانا وکو هاوشیوی خوی کپی کد باشه دوه فایل راسته کن چیه کد ورده ورده لناوی ابت باشه میکی لوانه که بولمونو که کمتر کن خواه بتوا یا لخول پره که رستاره بتوا کشو بودروسه که اما یکی لوانه چیه ویروس دوه چی منه تروجن اگر فلیمی تروی تن بینی به عزانم لکوتای که طبعا محاوله کن سر نکن لکوتای چیه کن اما لشی اسپی که با در دروسی کن باجنیا خلق کن جندی کن چنو نوی و پاشان دلین اما خالاتی که پاشان کچه در نو شارکه و شونی و شوهی نداره و شارکه داگیری کن طبعا ام نوی لو حتوه ترو جان ببسی و هنک فایلت بوهت باجنیا بونو لخزم گزاری لانترنت هوا لری ایمیل او بی یا خول فیسبوک یا خول ل چاتین ل مسنجر بیت یا خواینتر هن فایلی باید کسی بود انیرد علی اما چیه برنامه کی باشه تو این داونلودی کاتی که داونلودی که لگواه ام تو جانا ایش که ایش کرد هاکر که دی چیه کات که اون فایل کد لای خود که داونلود کرد یه چیه که اکسس ناو اپرین سیستم کت که و حتا خوی لکمتری خود اتوانه داخلی نه کمترکی تو بید و چی بیوید با کاری دیند همون زنیر کنی خوی دسته که لروی پاسورد بید اگر تو برم ویزا کرد یا پیپال ها بید اتوانه خوی امانه بدست بیند دویا چی من هی ورم ام ورم یعنی چی یعنی کرم ام ورم یکی لوانه که مشکلی چی زود شنا کرد نه خوی بلاو بیتو خوی دروسه کرد باشنی از زنم بطیبتی چیه کارگری هی لسر کمتل در اینترنت و عادتا بلاو دبیتا و لسر خوابونه سیستمکت و پاشان با اون جاری و توسته که کمتل که خواب تو اینترنت کم خواه باشه پیلن بعد باندویس باشه کارگری به لسر نیتورک کت دویا چی منه از زنم باکدور منه جوری کتر باکدور ام جوره این حکر با کاری هنه لرچی در اینترنت و نیتورک فایل کانه نیره با چی بلاک کاته و اتر بونو اما کمتر کان اما پیمانه چی کلاینت بونو گوگل سروری خویه اما نیره ده گوگل و اتر توزیع که با سر ایما باجنه کنترول کات دچر نو همو کمتر کانه اگر توانی چند چی پیکرا بلاو ده بیتو بونو من توشه بم لره منو کسی کتریش توشه بیت دو اما کاری چیه کارونه که بلاو بوی نو کمتر کتو اکسسی نو کمتر کتکا باشه و حتی چی بیه ایشی لسره که اگه بیر تنبیه لیکن باشه بومباز کرده بودم لستار را چطه نو کنترو پانل و پاش هم یوزر اکاونتی که با خود دادنه بودم چی بجری ادمینیستریتر اما ادمینیستریتر ایشی لویه که کاری گری لسره و که نایاله چی ام باکورده اکسیسی نو کمتر کت بیده باشه از زنم زر چک اما تایبت با چی به مال ویر دواتر هین از زنم بس ل چند تیبینی که تر حزکم فیرتم کم بون لگول کروما از زنم رگه ای که تر هی زور آسانه ایو از زور بتا نزن بون من داول کمتری که تو کنم تخواه زحمل به پینج دخمه ایمیل کم کنم یا فیسبوک کم اگه که شرزه هی زور با آسانی هچی پاسوردی تو هی ده توانه بی با چون چونی طبعا من ام زنر تم پیلم از زنم تنها لبر اوی چی تو خود و کبلی خود پارزی نک اوی که تو اصفیر ببید سبینه یا کاتی کتر هاو رکت یا براکه یا خوشکت یا کسی کتر داوی لکی پا
پاسوەردەکانی دەبری. تکایە ئاگاداری ئەوە من ئاگادارتان من بەپرس نیمنەوە. تەنها ئەمەوێت چی بکەم من پیشانتان بم کە چۆن تۆ پارێزگاریدا پاسوەردەکانی خۆت دەکەیت. لەبەرەوەی مۆزوعی حاکین چییە ئازانم وەکو دزیم وایە. خراپترین شتە بەداخەوە یعنی ئێستامە هەندێک مامۆسا بینم کە مامۆسای زانکۆشە و ماپەڕی خۆشی هەیە و دێت باسی واکا کە حاکین پێویستە گەنجەکان خۆیان فێری حاکین کرد. بەڵێ ئازانم حاکین لەگە دزا دزینە هیچ فەرقێکی نییە، چونکە لەبەر چی من پێتەم دزێک کرێتە ماڵەکەتەوە یاخود پارە لە گرفانەکەت دزێت یا مۆبایلەکەت دزێت یا ماڵەکەت دزێت لەگەڵ ئەمایە ئەم حاکین هیچ فەرقی نییە. چکە تو بۆ کە تۆ ئەمە بەکاری هێنی ئیمێڵت هەیە، فەیسبوک هەیە، شی تایبەت بە خۆت هەیە، باشە بۆ منە ئەکاونتی پەیپاڵ هەیە یا خۆت پارەت هەیە ڤیزەکارت، ئەو کەسێک کە هاکرکات شت مەلوماتەکان دزی هەیە پارەکەت دزی، ئیتر چ فەرقێکی هەیە لەگەڵ کەسێکە هەیە دزی لێکە لەڕووی قانونی لەڕووی شەرعی بە هەموو شوێ هەردووکیان وەک یەکن. من ئەمێ ئەو زانەرێتان پێڵێم تکایە بە هەموو شوێ دوورکەونە لە هاکردن. ئازێتی خەڵک مێن مش بۆیە ئەم بابەتی سکوریتیم داناوە لەبەرەوەی کە تۆ خۆ بپارێزی. بەڵێ من شانزانەری باشم هەیە بۆ بە هیچ شێوێ نەخۆم تا ئێستا گرنگیم پێیاوە هاک وەکو هاک زانەری باش مێ چکە مەخۆم دکتۆراکەم هێناوە لە هەندەسی ساڵات ئیختصاسەکەم لەسەر داتا سکوریتی بیگ داتا زانەرێکی زۆر زۆر باشم هەیە. لە توێژینەکانیشم یەکێکە لە باشترین توێژینەکان کە بڵاو بێتەوە، بەڵام بەداخەوە هەنێک کەس هەیە کە پشتگیری لە حاکینەکە ئەگە قانون هەبێت ئەبێ ئەو کەسانە بگرن. ئەمە وەکو تێبینیەک یان من ئازانم لێرەدا لە کرۆمەکەتا دێرە دەلەم سوچایە کلیکی لێ دەکەی هێتە خوارە نووسراوەکی سێتینگس کە کلیک لە سێتینەکەین ئازانم ئاوا سێتینم بۆ کاتەوە. پاشان لێرەدا کلیکێ بکە لە لە کیبۆردەکە لە تەنیشت شەفتەکە لە لا ڕاستەوە ها ڤات نووسراوە ئەگەی کیبۆردی کوردی هەبێت ئاوا سلاشێک و پاشان دەنووسی چی پاس وۆرد پاسوۆرد پی ئەی دەبڵ ئێس ئۆ ببرن پی ئەی دەبڵ ئێس دەبلیو ئۆ ئار دی ئێس ئینتەرەکەی کە ئینتەرەکی ئازانم لێرەدا تەمەلای خۆت زۆربەی پاسوەردەکان فەیسبوک و یاهو ئەمانە لە خوارەوە نووسراوە دەیان ناویزەر نەمەکەی پاشان دەرێ ئەمە چی ئەم نوختە نوختانە پاسوەردەکەدا تەبان ئەگەر کلیکی لە بکەن لێرەدا ئەگەر شۆ بکەم یەکسەر داوای چی بنێکە ها داوای ئەدمینیستریتەر کاتی خۆی بیرتان بێ یەکی لەوانەیە کە ها وتم ئێستا خەڵک زۆر نازانێ گرنگی پێنایە، بەڵام لە کۆنترۆڵ پەناڵە ئازانم وتم کە یوزەر ئەکاونتی دروستکە بۆ خۆت ئەبەم شێوازە ئەگە بیرتان بێ ئەلرە سوودی لێ دەبینم. باشنیە ببرن ئاوکەمەوە مەزدەقە دایخەمەوە دەخە ئەلێرە سوودی لێ دەبینم بۆ نەگە هاکر بیوێ داخڵی ئەمە بێت ناتوانێت ئەمە ببینێت. چکە لەبری چی داوای پاسوەردی لێکە ئێستا بۆنە من پاسوەردێکی بمێ یەکسەر لەسەر ڕاستەخۆ لێرا پاسوەردەکەت ئەبینی ئێتو لای خۆت ئازان فەیسبوک و شتەکان یاهو هەمووی شوێ لێرا پاسوەردەکە خەز نەبێت سەیڤ بووە. باشە بۆنە کاتێک کە پاسوەرد دانێ لێرا یەکسەر گوگڵە داتێڵێ سەیڤێکی لێرەدا کلیلێک دروستە بێت تۆ سەیڤێکی ئەلێرە هەموو ئیمێڵ یوزەرنێم و پاسوەردەکان دەبینی ئازانم. ئەمە تکایە پێتان ئەلێم تەنها لەبەر چی بۆەوەی تۆ زانیاری و وەربگری کە چۆن پاسوەردەکەی خۆت جاکتی بیدۆزیتەوە و یاخۆت چۆن بیپارێزی بەهۆی چیەوە. وتم ئازانم لێرەدا کە ئەکاونتێکم دروست کرد. باشە زانم لەبەرەوە دووبارە یەکەمەوە هەر کەسێ حاکی نەکات بۆن پاسوەردی خەڵکی بات ڕسمی کەس کچ هەیە بڵایکاتەوە بەڕاستی ئەخلاقی تابلی ناشرینە لەڕووی شەرعەوە زۆر تاوانبارە، هیچ فەرقێکی نییە کە بچێتە ماڵێکەوە دزی لە ماڵێ بکە. باشە زانم زۆر زۆر چاکە ئەمە تایبەت ببەوە. ئازانم بەشێکی تر هەیە بۆ تایبەت یا خۆلیراوەسم لە بەشی دواترە بازە چێکم لە فەیسبوک چۆن فەیسبوک کامان والەکەین کە کەس نتوانێت حاکی بکە لەگەر ڕزموتان.